بەڵێ بەرد و چەمەند تۆبێ هەر شتێک بێ لەمان گۆڕ لاشەکەمان و گۆڕەکەمان دای ئەنێن ئەمجا دەی کاکە خۆڵکەن بەسەریدا هەر کەسە لە لایەکەوە بە پەشۆکاوی بە مەشغوڵی گشتی بەپەلا خۆڵەکەن بەسەرمانە خۆڵەکەن بەسەرمانە مەترێ زیاتر خۆڵەکەن بەسەرمانە کەس و کارە خۆشەویستەکەمان دفنمانەکەنمان شارنەوە ئەو ڕۆژێکە لە پێش هەمومانە خۆڵ دەکەن بەسەرمانە بەخوا ڕۆژێکی قورسە خوا بە گەوری خۆی ڕەحمان لێ بکات بەڵێ ئەوەندەی کە دایان پۆشین لە ناو تاریکی گۆڕدا نەدایک هەیە نە باوک هەیە نە کوڕ هەیە نە کچ هەیە نە خوشک هەیە نە برا هەیە نە خێزان هەیە نە مێرد هەیە بۆ خوشکی بەڕێز نە کەسێک هەیە نە برایەکت کەسێک لەگەڵ تا نییە لە تاریکی ناو گۆڕدا بەڵێ خۆت بە تاریکی ناو گۆڕ ئامادە بکە بەڵکو خوای گەورە بە عیبادەت و بە خواپەرستی بۆت ڕوون بکاتەوە بۆت ڕووناک بکاتەوە ئەمانە هەمووی لە پێشمانە تاریکی ناو گۆڕتان لەبیر نەچێ تاریکی شەو با تاریکی ناو گۆڕتان بیر خاتەوە ئیمامی ئەبوو دەردا ڕەزای خوای لەبێ دەفەرمێ لە تاریکی شەودا دوور کات نوێژ بکە بۆ تاریکی ناو گۆڕەکەت دوور کات نوێژ بکە لەبیرت نەچێ